هر تایبەت بە چیرۆکی سەرکەوتنەکانی خوێنکاران لە قۆناغی دوانزەی ئامادەی کە باسی ئەزموونی خۆیان بۆ چیرۆکی خۆیان و ئەو هەوڵانەی کە لە دوانزەی ئامادەییە داویانە تاکو بتوان بەرزترین نمرە بەدەست بێن و لە داهاتوودا لە ڕێگەی بەدەستهێنانی ئەو نمرەوە کۆلێش یاخود بەشی دڵخوازی خۆیان لە زانکۆ پەیمانگەکان وەریان بگرێت. خوێنکارێکی دیکە کە لەسەر ئاستی هەرم لە هەڵەبجە دووەم بووە، میوانە ڕاستەوخۆ لە هەڵەبجەوە لامان دەبێت، و پەیمان حەمەئەمین دووەمی سەر ئاستی هەرم لە بەشی وێژەی ڕاستەوخۆ لە هەڵەبجەوە لەگەڵمان دەبێت. خاتوو دیمە پەیمان، سپاس بۆ ئامادەبوونی بە ڕێستان. دەمەوێت پێش ئەوەی باز لە چیرۆکی سەرکەوتن کەی پیرۆزبایی خۆمان بە ڕێستان بگەینین، پیرۆزە و بە ئومێدین کە هەمیشە لە لووتکە دابن لە سەرکەوتن دابن. چیرۆکی سەرکەوتنی تۆ بۆ بەدەستهێنانی ئەم نمرەیە چی بووە؟ چۆن هەوڵ و کۆشت داوە تاکو بتوانیت بەو ئامانجەی کە خۆت پلانت بۆ داناوە؟ تەبعاً سپاس بۆ خۆی گەورە و سپاس بۆ خێزانەکەم کە پاڵپشت بوون، هەروەها بۆ قوتابخانەکەم، بۆ بەڕێوەبەرایەتی پارێزگای هەڵەبجەش، پەروەردەی هەڵەبجەش. زۆر سپاسی هەمویانەکەم و هەوڵ و کۆشی من وەکوەر خوێندکارێکی تر ڕۆژانە زۆر بەباشی لەگەڵ سایەکانم کردو، بەباشی لەگەڵ چوون بۆ هیچ شتێک کەڵەکە نەبێت لەسەرم. ئەو ماوەی ئیزنی کە پێم دراوە 4-5 کاژمێر سایم کردو، و ڕۆژە ئیمتحان دە بۆ 11 کاژمێر هەوڵم دا و سایم کردو. باشە، بە شێوەیەکی گشتی خێزانەکەت و مامۆستاکانت خوێندنەکەت ئەمانە تا چەندە ڕۆڵ و کاریگەریان هەبووە لەسەر بەدەستهێنانی ئەو نمرەیە کە بەدەستت هێناوە لە خوێندنگە؟ طبعا زۆر ڕۆڵیانە بێ، هەم با قسە بە کردار، ینی بە هەردووکیان ڕۆڵیانە بێ. ینی ماڵەوە کاتێ ئەو بارودۆخە بۆ تۆ فەرام ئەکەن، ینی کە مراعاتی تۆ ئەکەن کە تۆ تەلەبەی 12 ئەتەوێ دەرەجێ بێنیەمە مووی، ینی ڕۆڵی هەیە و مامۆستاکانم و هەموو مامۆستاکانم، ینی هەر لە پۆلیدەوە بە قسەکانیان، بە ڕەفتاریان، بە هەمووییان، ینی ئەو ئومێدەیان بمداوە کە من یەکێکە بم لە یەکەمەکان، بەتایبەتی بەڕێوەبەرەکەم، ینی کە هەموو ساڵەکان بەتایبەتی ئەم ساڵ، ینی لە دوای هەموو تاقیکردنەوەکانم قسەم لەگەڵی کردووە. ئەگەر دەرەجەیەکی کام یان شتێکە بواە، هەوڵ یەدام بۆ ئیمتحانی دواتر کاریگەری نەکاتە سەر ئەو، ینی ئەمانە هەمووی ڕۆڵی هەنەرە بێت. باشە، خاتو پەیمان، ڕەنگە هەندێک کات خوێنکاری پۆلی دوانزەی ئامادەیی ئەو نمرەیەی کە خواستی بووە تاکو لە کۆلێژی دڵخوازی خۆی وەربگیرێ لە پەیمانگای کە خۆی مەبەستێکی وەربگیرێ ئەو نمرەیەی بەدەست نێنابێت، ئایا ئەمە پێوەرە بە بڕوای با بڵێین تۆ وەکو خوێنکارێکی سەرکەوتی پۆلی دوانزە، یاخود ڕەنگە ئەو خوێنکارانە هێشتا دەرفەت و چانسی باشتریان لە بەردەستا هەبێت و پێویستە کە بێ ئومێد نەبن؟ طبعاً ینی ئەمی کە بەدەستی هێنی لەگەڵ هەوڵمان و بوونی خۆتە، ینی تەبانە هەرویستی خوای گەورەی لەسەرە، و ینی زۆر کەس لەوانەی هەوڵدا بێ دەرەجەی بێنە بەڵام نەیهێنابێ، یان خۆی دەرزی خستووەتە خولیدۆ. ینی دەرفەتی زیاتر هەیە بۆ منە، ساڵی دووەم هەیە، ساڵی سێمێ گرنگ ئەوێ بگەن بۆ ئاماجەی کە لە دڵیانە، ئەو شتێکی خۆی قەناعەتیان پێیە. باشە، بە شێوەیەکی گشتی ئەزموونی هەوڵ و کۆشەکانی تۆ چۆن بووە؟ و ئایا ئەم ئەزموونە دەبێتە هۆکار بۆ نمونە بە جۆرێک کاریگەری لەسەر سەرکەوتنی خوێنکاری دیکابێت، یاخود ڕەنگە شێوازی وانە با بڵێین خوێندنی دەرزەکان، شێوازی کۆشکردن لە خوێنکارێکەوە بۆ خوێنکارێکی دیکە جیاوازی هەبێت؟ بەدڵنیایە و ینی جیاوازیە لە خوێندکارە بۆ خوێندکارێکی تر، ینی تۆ ئەبێ هەر لە سەرەتا و خوب دۆزی تۆ کە چۆن سایەکی کی ئێبێ سایی بکەی. ئێستا بۆ نمونە من کە بەو شێوە هەوڵم داوە، خوشکێکی تریشم ینی هەر لەگەڵ من ئاسایی کردو، بەڵام هەمان نمرەشمان بەدەست نێنە، ینی هەموو کەسێک جیاوازە نابێشتی، هیچ کەسێکی بە پێوەڕ بۆ خۆ. باشە، کاتێکە لە خوێندنگە با بڵێین وانەت خوێندووە و ئەم ساڵەی خوێندت بەرکەوتن لەگەڵ مامۆستاکانتا هەبووە، مامۆستاکانت درکیان بەوە کردووە یاخود خۆت بە جۆرێک لە جۆرەکان ئەم پلانت داناوە کە بتوانیت یاخود ئامانجت بێ ئەم نمرە بەرزە بەدەست بێنیت؟ و من هەر لە پۆلی دەوە کە هاتم بۆ ئامادەی شێدانی کیمیا بارانی کچان، ینی لە دوای ئەوی کە ینی وەرزیەکەم تەواو بوو، ینی زۆربەی مامۆستاکانم هەستیان بەوە کرد، ینی هەر لە دوای ئەوە زۆر بە منیان ئەوە تۆ یەکێکە بیر لە یەکەمەکانی هەرە، و ئەمیشار پاڵپشتم بوون لەم 3 ساڵەیە، و خۆشم چاوەڕوانم ئەکرێ، بەڵام ئیتروی ینی زۆر ناتوانی دڵنیابی چونکە هەزاران خوێندکاری تر هەیە لەوانەیە هەمان ئاماجی تۆیانە بێت. باشە، ئەم هاندانی مامۆستاکانت چ کاریگەریەکیان لەسەر سەرکەوتنەکانی تۆ بەجێهێشت؟ طبعاً
کاریگری زور بجایل چون که تو همو روزگ همو هفته یک بولمونه پیوبلن تو یکی ابیله یک مکانی هرم اگر یعنی خوش او تو محونه به بود روسته به زوزا کاریگری ابی رولی خزانه کت لمروا تا چند بابلین کاریگری هبوا آیا بودی وی که بدنگی مال و آماده کردنی جمع خواردن لکاتی خویده نچونه دروا امان کاریگریان لسر سرکوتنکانی تو بجهش تو؟ بدلنیه و همولو انا کاریگری ابه یعنی تو ابه لکشهوه اکی زور آرامه بخوینی یعنی من لجوری خومم هبوا لجوری خومم خویندوم و همیشه این مراعاتی هم کردوم میوانی نبوا چونه دروی زور نبوا هموش تکیان لبرچاو گرتوا باشا رنگ هنده کات خوناخی کی به امیدی به هیوایی لکاتی کشو هولکان لخوانکارانی پولی دوانزی آمادهی دروز ببیت ام به امیدی و به هیوایی تینگیشتن لبابتک لی توش بونی هبو لکاتی هولو کشکند لدوانزی آمادهی؟ و من روزانه کاتی که سعیم اکر یعنی هشته کم لب پرسیب ولی ما مصام اکر بولم نه اگر روزانه مکرده لکاتی دهانی بیست کا شصت کا و کاتانه یعنی جاری و هب و هر لکاتی از نکه پرسیار مکر یعنی روز پیش دهانی یعنی هول مده هشته نه هل مول نه خود خو ما یعنی بترسه کی نزانی نه نرم نه ولی امتحانم بوی بتوانم زور باشی زالو مثل ترسه یعنی نترسم لبی که امپرسیاری تو من نیزانم همیشه هول مده اوشته که نام من هجکه ای باشی میزنم باشا کواتا کشی بردوامی روزانه اما چه کاری گریه لسر بابلین کار آسانی بو خوندینی وانکان بجه دیالد بجوره که خوندکار روزانه که وانکانی خوند و حولو کشی خوی کرد او کاتا بو کاتی تاخی کرنه و بو کاتی بابلین تاخی کرنه و کتای سالیش او لود زوره او زخت زوره لسر خوندکار دروز نکه اما تا چنده گرینگه که خوندکار هر لگل اوی که چوا خوناخی که نوی خوندن کاری لسر بکت او یعنی اما شتکی گرنگ با همو خوناخی که نک بز دوانزه بلام ایتر لدوانزه اگر پشتی جوانه بو اتوانی زور بباشی خو مرتب که با خوند نکت و هیچ تکلا کنکی بتای بتی ایم که ویجی بو نگرتن ای ویجی بز دانستی جانی تو لپارک بیل تو با روژی دواتر کلا که بی اموی تکلا بی یعنی بی حال بودی روژان زور زور بباشی بگل یا بروی بو اوی کاتی امتحان ترسی او نبی ابو لبر نکرد و من ابی اصل لبر کم نه ابی یعنی تو بنیتی مراجع او یعنی او ماوی تر ماوی مراجع نک ماوی ابی تو بتازه دانی شش لبر کی خاطر پیمان دمیت او پیامت بو او خنکارانی که هشتا بابلین وانی دوری دومیان هست یک خلی دومیان هست دانی و تاقی کرنا بکن بلان رنگ ام نمرانی که استحات بتوا بویان ام نمرانی که ام شوریان گرتو توا دفاز خواهن نبید ام با کاریگری نرینی لسر درونیان بجه بیل یا خو بجور اگل جورکان دکری بلین هشت درفد ماوا دکریت خونکاران جاری که دیکا هولو کشش بدن اول دوری دوم دا بتوان نمری بابلین تحکنوکانی دوری که میشیان برس بکنو طبعا اسه یعنی اوان هشتا دوری دوم یعنی ماوی یعنی زور طلب خوی تموحی درجه زور تیری خوی درزی علاواتو با دوری دوم یعنی ماوی که باش شیشان لبردستای اتوانن او نمری که ایسا و تکرای ایسا یعنی اتوانن با درزانی که علاوی انتو با دوری دوم اتوانن زور باشی درجه پی برز بکنه و هموی بکابوشتی که خوی اویشل باش خاطو پی من پیامی تو وکو تا پرسیاری من بولانی پیوندی در بخون کار سرکوتوکانی پولی دوانزی آمادی چیا و لرگی شاشی کرسردنی زوا ده تویچ پیامه بگینی و امروز بلم یعنی همو ساله که کم با کمال اشتیام با کراو با یک مکانیرم یوادارم امشتا همو ساله بردام به او یعنی زیادتریش به بای به هندرک با اوانیتر او هر وحا یعنی وکو ولم دانه یک با هولومانو بونی همو خوند کاره یک مکان سپاس با بارستان یوادارم که همو کات للوت کدابن سر کوتوبن زور سپاس با پیمان حمامین دومی سر آستی هرم لا بشی وجهی دوباره سپاس با بارستان.